وەقف بۆ مەداریسە دینیەکان. ابن جوبەیر الرحالە ئەفەرموێ کە چوومە بەغداد 30 کۆشکی زۆر گەورەم لە بەغایا ئەبینی مەداریسی دینی بوون، هەموویان لە وەقف بوون، هەموویان دوکان و بازاڕ بە دەوریانە هەبوو، پارە و ئەو ئیسفادەی کە ئەیان کرد هەر هەمووی ئەگەڕایەوە ناو ئەو مەدرەسە و لەو مەدرەسە بە مامۆسا و تەڵەبەوە تیایا سەرف ئەکرا. ئەفەرمێ مەدرەسەی نیزامی بینیم مانگانە هەموو مانگێک 15,000 دینار ئاڵتونی بۆ ئەگەڕایەوە لە بەرامبەر ئەو وەقفانەی کە هەیەتی. بە زمانی ئەمڕۆ بڵێم 15 ملیۆن دۆلار 1500 دەفتەری مانگانە ئەهاتە سەر حیسابی بەس مەدرەسەی نیزامی لەناو بەغدایە. ئەوەندە وەقف بەهێز بووە. وەقف لە مەکتەباتە چی کتێب تەرجەمە کراوە بە وەقف کراوە، چی کتێب نووسراوەتەوە خەڵک ئەو کاتە بە قەڵەم نووسیوێتەوە وەقف کراوە. لە زەمەنی هارونە ڕەشیدا گەورەترین مەکتەبەی دنیا کە لە بەغایە دروست ئەبێ هەر لە وەقفی ئیسلامی دروست ئەکرێ. وەقف لە بابی صحەتە. ابن جبیر فەرمێ چوومە ناو بەغدادەوە مەنتیقەیەکی زۆر گەورە هەبوو لە بەغا، شارێک بوو جیاواز لە بەغا، پێیان وت مارستان. لە ناوەڕاستی ئەم شارەشا کۆشکێکی زۆر گەورە بوو پێیان وت بیمارستان. ئەڵێ هەر هەموو مەنتیقەکە وەقف بوو بۆ سیحەت، بۆ لەشساغی ئینسانەکان. هەر دکتۆرێک لەوێ خزمەتی ئەکرد لە وەقفی ئیسلامی پارەی ئەدرایە. هەر نەخۆشێ چارەسەر ئەکرا هەر لە وەقف چارەسەر ئەکرا. تەسەور کەن وەقفی سیحەت ئەوەندە بەهێز بوو لە ئەخیرا لە دیمەشق، لە شام، لە میسر. یەکێک لە ئیشە زۆر گەورەکانی سەلاحەدینی ئەیوبی باپیری ئەم میللەتە بریتییە لە وەقف لە سیحەتە، لەو بیمارستانە گەورەی کە لە میسرا ئەیکاتەوە و لە شاما لە دیمەشقا ئەیکاتەوە. وەقفەکان زۆر زۆرن، بە سەریعی هەندێک لە وەقفەکان ئەخوێنمەوە لە خزمەتتانە. هەرچی هەتیو بوو، هەرچی مناڵی دۆزراوە هەبوو، شوێنی هەبوو، بێ شوێن نەبوو. ماڵێک هەبوو، شوێنێک هەبوو پێ وترا وەقفی ئەوان، دار الایتام، دار اللقطاء. هەرچی پیر و پەککەوتە بوو کە ئەمڕۆ پێڵێن دائرەی تەقاعودی، رعایة المعقدین، مقعدین، بریتی بوو لە چی؟ بریتی بوو لە وەقفێکی زۆر گەورە خزمەتی هەموو ئەو کەسانەیە کرد. هەرچی کەم ئەندامان بوون هەموویان لەوێ وەقفێکی تایبەتیان هەبوو. وەقف لەمە تەجاوەزی کردبوو. وەقف هەبوو لتەزویج الشباب، گەنجەکان هاوسەرگیریان پێگەهێنرا بەو وەقفە. نا وەقفێک هەبوو بە ناوی الامهات المرضعات بالحلیب، ئەو دایکانەی کە شیریان ئەدا، وەکو ئێستا نەبوو شیر بکڕێ بۆ مناڵەکەی، بۆ خۆشی دایکەکە و بۆ مناڵەکەشی شیری بە وەقف ئەدرایە بە بەلاش. حتا سەلاحەدین ئەیوبی یەکێ لە کارە زۆر گەورەکانی لە مێژووی ئەخوێنیتەوە لە دیمەشق لە قەلعەکەی خۆی ئەفەرمێ دوو میزاب وەکو بڵێن دوو بەلۆعە بەردەوام یەکێکیان ئاو و شەکراو پێ ئەهاتە خوارەوە، یەکێکیان شیر. هەر دایکێک هەر چەندێکی پێویست بوایە لە شیر و لە شەکراو ئەیبرد بۆ خۆی و مناڵەکەی. دووری ضیافەت، ئێستا ئێمە زانین لە هەموو شارێکا کە ڕێمان کەوێتە شارێک پێویستمان بە ئوتێل هەیە. بە درێژایی مێژوو ئیسلامی ئومەتی ئیسلامی ئوتێلێکمان نەبووە. دار و ضیافە هەبووە لەسەر وەقف چووە بەڕێوە. پێیان وتووە خان، خانات، دیوانی خاناتمان هەبوو لەم ئەخیرانە. لە هەموو سەر ڕێگا و کاروانیەکە کە خەڵک لا بدا شوێنەکە بوو بۆ ضیافەت و خزمەت ئەکرا کەسەکە بەبێ بەرامبەر، بەبێ هیچ بەرامبەرێک. دیونی معسرین، ئەو کەسانەی کە قەرزار ئەبوون لە بازاڕە ئەکەوتن، وەقف هەبوو تەنها پارەکە ئەگەڕای و ئەدرا بەوانە، قەرزەکانیان لەسەر شان لا ئەچوو. هەندێ وەقفمان هەیە لە مێژووە بەس القروض الحسنە، چۆن ئێستا لە بانقا خەڵک ئەچێ پارە ئەهێنێ و ڕیبا ئەچێتە سەر، شوێنێک هەبوو چەنێک پارەی پێویست بوایە بۆ مەشاریعی ئەچوو ئەیهێنا مەشاریعی خۆی جێبەجێ ئەکرد. لەوە تەجاوەزی کردبوو. لە میسرا جۆرێک لە وەقف هاتە ئاراوە لە عالەمی ئیسلامیە، وەقف البذور الزراعیە. ئەهاتن ئەچون تۆویان دابین ئەکرد بۆ فەلاحەکان بۆ جوتیارەکان، هەمووی لە وەقفی ئیسلامی لە پارەی وەقفی ئیسلامی سەرفەکرا. داعیەکان، واعظەکان، عولەماکان هەر هەموویان لە وەقفی ئیسلامی هاوکاری ئەکران. هەموو ئەو بیرانەی کە لێ ئەدرا، هەموو ئەو ڕووبارانەی کە ڕێچکەکەیان ئەگۆڕا، هەمووی لە پارەی وەقف ئەکرا. هەموو ئەو پردانەی کە ئەکرا لە پارەی وەقف ئەکرا. هەموو ئەو کەسانەی کە تازە بوون و ئیمانیان ئەهێنا، غەیری پشکی زەکات و بەیتولماڵ ئەمە شتێکی ترە. مەسەلەی دیوانی وەقف ڕەبتی بە بەیتولماڵەوە نییە. هەندێ لە حتا مفەکرینی ئیسلامیش لەوە کەوتونەتە هەڵەیەکی گەورە پێیان وابووە وەقف بەشێکە لە بەیتولماڵ، بەشێک نییە لە بەیتولماڵ. بەیتولماڵ حکوومەت تەسەڕوفی تیا ئەکا، وەقف ئەشخاص تەسەڕوفی تیا ئەکەن، هەر کەسە بە ئیرادەی خۆی ئەم پارە ئەخەمە وەقفی فڵانە شتەوە. ابن بەتوتە فەرمێ فەرمێ وەقف لەمە تەجاوەزی کردبوو لە دیمەشقا گەیشتبوو ئاستێکی ئەوها وەقف پلەیەکی ئەوەندە بەرزی هەبوو الكلاب الضالة خەڵک ئەهاتن پاریان وەقف ئەکرد بۆ ئەو ئاژەڵانەی کەوا بێخاوەنن خزمەت ئەکران وەقف النساء الغاضبات ئەو ئافرەتانەی کە تووڕە ئەبن لە ماڵی مێردیان ئەچنە دەرەوە ناچنەوە ماڵە باوان شوێنێک هەبوو کە بۆیان دیاری کرابوو لەوێ ئەچون لەو وەقفە لەوێ هەموو شتێکیان پێ ئەدرا ئیتر وەقفی محتاجین وەق ئەنوا جۆری وەقف لە عالەمی ئیسلامیە گەشەی کرد و گەشەی سەند بۆیە ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم لە 1300 ساڵەی حوکمیە دەسێ بۆ هەر شتێک ئەبرد لە پشتەوە وەقفێکی زۆر گەورە هەبوو لە بەخشندەیی خەڵک هاوکاری ئەکرد. بۆیە بازرگانەکان بەبێ ترس، ڕەحالەکان بەبێ ترس، تالیبی عیلم بەبێ ترس بۆ کوێ بڕۆشتایە سنوور نەبوو لە جیهانی ئیسلامیا. شتی دەسەکەوت، خواردنی دەسەکەوت، جلوبەرگی دەسەکەوت. هەندێک لە وەقفمان هەیە تەنها پێوتێ وەقف ابن السبیل، تەنها ئەو کەسانەی کە ڕێ ئەبڕن ڕێیان ئەکەوێتە ئەو شوێنە لە ئەوقاف هاوکاری ئەکران. ئێمە لەم زەمەنە وەقفەکان بچووک کراونەتەوە تەنها لە مزگەوتەکانە بۆیش ئەگەر ئێستا دیقەت بدەن لە کوێ مزگەوتێک هەبێ کاتێک کە ئەکرێتەوە هیچ دامێکی دەوڵەتی لەسەر نییە بەڵام بە جوانترین و قەشەنگترین شێواز ئەکرێتەوە چونکە هێزی وەقف لە پشتیەوە ماوە هێشتا. پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم لە مەککەیە ئەو هەموو داوە بانگەوازە کرا وەقفێک بۆ مزگەوت نەکرا هەموو کاروباریشی لەسەر داوە ڕۆشت هەموو ئینفاقی موسڵمانان لە پێناوی داوا بوو هیچ گۆڕانکاریی وەهاش ڕووی نەدا کە بڵێن وەڵا مزگەوتێک دروستکەن دواتر لە مەدینە مزگەوت دروست کراوە ئەو قافەکان تەسەور کە ئەمڕۆ جیهانی ئیسلامی گیرۆدە بووە تەنها بەوەی کە مەسادری وەقفی بچووک کراوەتەوە ئەمە لە دەوڵەتە ئیسلامیەکانە زەرێکی زۆر گەورە کراوە ئەگەر دووەلی ئەمڕۆ عاقڵ بێ زۆرێک لە کارەکانی خۆی ئەخاتەوە سەر وەقف بەڵام ثقە و متمانەی خەڵک زۆر گرنگە ئەزانێ ئەم مزگەوتە درێژخایەنە 50 ساڵ ئەمێنێتەوە خەیری ئەم مزگەوتە چەند کەس سوژدە بەرێ چەند کەس دەجەنج بگرێ بۆ ئەو دێ چەند مسافر ڕێ بکەوێتە ئێرە سەرئاوێ بکا، دەستنوێژێ بگرێ، نوێژێ جێبەجێ کا، هەمووی ئەجر و فەزیلەتە بۆ ئەو کەسە. ئەمرێ بە دوای خۆیا دێت. بۆیە خەڵک متمانەی هەیە بۆی ئەبەخشێ. بیرکەرەوە ئەگەر لە سیحەشا بەو شێوازە بوایە. لە وەزارەتی کۆمەڵایەتیشا هەر بەو شێوازە بوایە. لە ڕێگە و بانیشا هەر بەو شێوازە متمانە هەبوایە. چۆن پارە سەرفەکەی لە مزگەوتێکا و ئەجرت دەسەکەوێ لە جادەیەکیشا قیرکرێ هەر وەهایە. بەڵام لەوێ متمانەت نییە لێرە متمانەت هەیە کە ئەمێنێتەوە. زۆر گرنگە جیهانی ئیسلامی بگەڕێتەوە سەر وەقفی ئیسلامی کار بکرێ لەسەر ئەمە. ئەم هەموو مەراکیزی تەحفیظی قورئان حتا ئەمڕۆ لەناو میسرا وەقفێکمان هەیە بۆ طلابی ئەکراد کە سەلاحەدینی ئەیوبی دایناوە. تەلەبە کوردەکان وەقفیان هەیە لەوێ. هەر تەلەبەی کورد بچێتە ئەو وڵاتە ئەبێ ئەو وڵاتە بەخێوی کات لەو وەقفەی کە هەیە هەتا ئەمڕۆش ماوەتەوە. بۆیە ئەگەر جیهانی ئیسلامی بە هۆش خۆیا بێتەوە دائیرەی وەقف بە مەعنای کەلیمە بکەوێتەوە کار پڕۆژەی زۆر گەورە گەورە ئەکەوێتەوە کار لەناو ئومەتی ئیسلامیە. موسڵمانان حاجەیان بە دەسی دەرەکی نابێ بۆ ئەوەی خزمەتیان کا، خۆیان بۆ خۆیان خزمەتی خۆیان ئەکەن. هەتا ئێستەش ئەمڕۆ بۆنی ئومەتی ئیسلامی چەند جوانە، ئەگەر لە گەڕەکێکا فەقیرێک هەبێ خەڵک هەمووی پەلامار ئەدا، پێی نەفسی پێی قبوڵ ناکرێ. هەموو ئەو سەدەقانەی کە نامێننەوە ناویان لێ ئەنێن سەدەقە، هەموو ئەو سەدەقانەی کە ئەسڵەکەی ئەمێنێتەوە بەروبوومەکەی ئەکرێتە خەیر و بەردەوام بەدوای تۆیا دێ ناوی لێ ئەنێین وەقف.